ئەو کەسانەی وەرزشەوانن لەناو هۆڵەکانا یاخود لە دەرەوە یاخود لە هەر شوێنێک وەرزش ئەکەن ئێستا کۆمەڵە تەواوکەری خۆراکی هەیە کە بەکاری ئەهێنن کە لای خۆمان پێڵێن پڕۆتین ئەم تەواوکەرە خۆراکیانە کە زۆر جار یارمەتی ئەو کەسانەیە کە لە ڕێگەی ژەمە خۆراکیەکانیانەوە بتوانە زیاتر کۆمەڵێک بۆشایی تریان بۆ پڕکاتەوە بۆی ماسولکەکانی زیاتر گەشە بکات و جەستەیەکی جوانی هەبێ جا ئەو کەسانەی کە یانەوێ هەر وەرزشێ بکەن بۆ تەندروستی خۆیان و جەستەیەکی ڕێکیان هەبێت جیاوازە و ئەو کەسانەش یانەوێ وەرزش بکەن و بتوان لە کۆمەڵێک بتوڵاتا بەشداری بکەن ئەمەش جیاوازە و ئەمشە پرسیارەکرێ کاڵێ تەواوکەرە خۆراکیەکان خەڵک ئەڵێ مەیخۆن چکە زیانتان پێ بەخشێت بەڵام ئەگەر زیان ببەخشێت ئەبێ هەمیشە لای بین و نەیخۆین بەڵام زۆر جار لەناو هۆڵەکانە یاریزان بەکارێنێ بەڵام بە پێی ڕێنمایی ڕاهێنەرەکەی. ئێمەش ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک کەیهان زەردەش وەکو ڕاهێنەرێک کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک کەیهان بەخێر بێی بەیانی باش کاک زۆر بەخێر بێیت. بەخێر بێی سەرچاوان. سەرەتا با یەکسەر بچینە لایەوەی تەواوکەرە خۆراکیەکان مەبەستمان چیە؟ سپاس. ئەگەر بمانەوێ سەرەتا تەواوکەرە خۆراکیەکان بناسێنین یاخود پێناسەی بکەین، ئەتوانین بڵێین کۆمەڵێک بەرهەمی وەرگیراون لە هەندێک سەرچاوەی سروشتی یاخود مەسنوعی با بڵێین هەم هەم سروشتین هەم مەسنوعین هەندێکیان کە لە هەندێک شێوەی وەکو کەپسول liquid با بڵێین یاخود حەب و powder وەرئەگیرێت بە مەبەستی ئەوەی کە بتوانین مەسەلەن بەرنامەیەکی ڕێجیمی تەندروست جێبەجێ بکەین ئەتوانین ئەم supplement انە وەربگرین بۆ ئەوەی بتوانین نەتیجێکی باشتر وەربگرین. کاک ڕێهان پێناسەیەکی جوان بۆ کرد لە کەیا ئەو کەسەی کە دەست دەکا بە وەرزش کردن ئەتوانێ ئیتر ئەم تەواوکەرە خۆراکیانە بەکار بێنێ واتە ئەو کەسانەی کە ڕەنگە بەنمونە لە هەموو ژیانیانە تازە دەستیان کردبێ بە وەرزش وەرزشوانێکی باش نەبن ئەتوان دەست بەجێ کە ڕویان کردە هۆڵەکانی وەرزش لەگەڵ وەرزشکردنەکە ئەم تەواوکەرە خۆراکیانە بێگومان نەخێر خۆی کاتێکی دیاریکراو نیە بۆ بەکارهێنانی supplement ەکان بەڵام لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت و شتێکی باش نییە ئێمە قەت recommend ی ئەوە ناکەین پێشنیاری ئەوە ناکەین بۆ یاریزان کە سەرەتا بچێتە ناو هۆڵەکانی لەشجوانی لە مانگی یەکەم و مانگی دووەمی تەمرینکردن یەکسەر دەست بکات بەکارهێنانی ئەو شتانە چونکە ئێمە ئامانج لە بەکارهێنانی supplement ەکان ئەوەیە کە بگەین بە مەسەلەن پێکهاتەیەکی عەزەلی باشتر کوتلەیەکی ماسولکەیی باشتر با بڵێین هێزمان زیاتر بکات تا دوای چەند ئیسفادەیەکی هەیە با بڵێین سوودەکانی ئێمە لە بیدایەتەوە پێویست ناکات یەکسەر پشت ببەستین بە supplement و بە تەواوکەرە خۆراکییەکان لەبەرئەوەی تۆ کە ئەچیتە ناو هۆڵی لەشجوانی جارێ لە سەرەتادا خۆت لەشت تا حەدێکی زۆر باش بەرەو پێش ئەڕوات یعنی پێویست ناکات کە یاریزان بچێتە ناو هۆڵی لەشجوانی ڕاستەوخۆ پەنا بەرێتە بەر ئەو و پێویست بکات تەواوکەرە خۆراکییەکان بەکار بێنێت. ئەمە بە هەمان شێوە بۆ تاقەش کە لە کاتی وەرزشکردنا ئەخورێتەوە وزە بەخش ئەوانەی کە وزەیەکی باشتریان ئەبێ ئەمیش بە هەمان شێوە نابێت لەگەڵ دەستپێکا بەکار بێنرێت؟ بە هەمان شێوە ئەویش نابێت نەخێر ئەو هەتا حەدێک ئەو با بڵێین توانین بڵێین زیاتر بۆ یاریزانە پێشکەوتووەکان زەروورە کە مەسەلەن تەمارینێکی قورسەکەن خۆیان هیلاکەکەن زۆر ئەمێنەوە لە کاتی یاریە یاریەکانیان زۆر چڕ و قورسە تا حەدێک بۆ یاریزانانە قەیناکە بەکار بێت بەڵام بۆ یاریزانی بیدایی نا بە هیچ شێوەیەک زەروور نییە. زۆر باشە بێینە سەر ئەوەی کە لە پێشەکیەکەشما باسم کرد زۆر جار ئێمە ئەڵێ بەس ئەو کەسانەی کە ئەچن وەرزش دەکەن قەڵەو نایانەوێ کێشیان دابەزێنن پێچەوانەکەشی هەیە زۆر کەسمان هەیە لاوازە جەستەیەکی زۆر لاوازی هەیە ئەیەوێ لە ڕێگەی وەرزشکردنەوە ماسولکەکانی پتەو بکات و بتوانێت جەستەیەکی پتەو و ڕێکیشی هەبێ ئەوانە کە زۆر جار یەنە هۆڵەکانەوە بە تایبەتی ئێوە ڕاهێنەرەکان یەکسەر زوو ئەمەتان بەرەکەیە دوو ڕۆژ تەمرین ئەکات سەری سێم ڕۆژ پرسیارت لێ ئەکا ئەڵێ مامۆستا شتێک بەکار بێنم لەگەڵ ئەوەی کە زوو تۆزێ جەستەم دروست بێ ئەوانە تا چەند پێویستە کە ماوەیەک ڕاهێنان بەردەوام بن ماسولکەکانی ئامادە باشیان هەبێ و بتوانن بە شێوەیەکی باش گەشە بکەن ئەنجا ئێوە کاتی بۆ دابنێن ئەگەر ئەو شتانە بەکار بێنن. کاک سەرکۆ هەردووکیمان هەیە هەم ئەوەی کە قەڵەو و ئەیەوێ وەزن دابەزێنێ هەم ئەوەی کە خۆی لەشێکی با بڵێین زەعیفی و ئەیەوێ کێش سەربخات هەردوو نەوعەکە پەلەیانە هەردووکیان کە دێنە ناو هۆڵی لەشجوانی پاش چەند با بڵێین چەند ڕۆژێک یاخود هەفتەیەک یان ماکسیمەم تا مانگێک تەمرین کردن ئەیەوێت پەنا بەرێتە بەرەو شتانە و من لە پرسیارەکەی پێشووشا باسم کرد یانی ئێمە ئەتوانین کە ئەچینە ناو هۆڵەکانی لەشجوانی ئەو هەدەفەی کە هەمانە هەتاوەکو تقریبا یانی با بڵێین ئەگە بڵێین تا شەش مانگ تا ساڵێکیش یانی تا و کاتی پێویستە یانی بەڕاستی. کە ئەوەش بە لەژێر سەرپەرشتی ئەو ڕاهێنەرەی ئەو شوێنەیە ئەو هۆڵەیە کە بزانێ هەر کاتێک پێویستە بۆ ئەو کەسە ئەو شتانەی بۆ recommend کا بەکاری بێنێ وەکتر پێویست ناکات لەبەرئەوەی لەشی لەشی ئینسان هەر هەدەفێکت بوێ بەدەستی بێنی هەتا ماوەیەکی زەمەنی باش لەشت خۆی لەگەڵ ئەو شتەیا ڕایەت یعنی من یاریزانێک بێتە ناو هۆڵی لەشجوانی قەڵەو بێت پێویست ناکا یەکسەر پەنا بەرێتە بەر چەوری سووتێن یان fat burner کە یارمەتی بات بۆ چەوری سووتاندن نەخێر لەواچێ تاوەکو دوو مانگ سێ مانگ خۆی بتوانێت کێشێکی زۆر دابەزێنێ اینجا دوایی level ێکی تر پەنا بەمە بەرەو شتانە بە عەکسیشەوە یاریزانێک کە کێشی کەمە دێتە ناو هۆڵی لەشجوانی ئەوێ کێشی سەرخا یەکسەر بۆچی پەنا بەرێتە بەر supplement نەخێر جارێ لە بیدایەتەوە تەمرینێکی هێواش دەست پێ یەکەم دواتر پلانی خواردنم ڕێگەکەم بە شێوازێکی مەزبوط و بە شێوازێکی جدیانە شێوازی خواردنم ڕێگەکەمەوە ڕەنگە لە ماوەی دوو مانگ سێ مانگە بتوانێت نەتیجێکی باش بەدەست بێنێت لە دوای ئەوە پەنا بەرێتە بەر بەکارهێنانی پڕۆتین و هەتا دوایی. ئەو شێوازی خواردنە زۆر کەسەی کێشێکی زۆری هەیە کە یەتە هۆڵەکان تەمرینێکی زۆر ئارەقێکی زۆر ئەکاتەوە خۆی بە تەواوەتی دوورەخاتەوە لە خواردن لە پڕە مشتێ تەرکە ئایا ئەمە ڕێگەیەکی زۆر باشە غەڵەتە یان نەخێر خەڵەتە؟ زۆر غەڵەتە خۆی پلانی وەرگرتنی خواردن و ڕێجیمی ڕۆژانە و با بڵێین ئەو شێوازە شێوازی diet لە کەسێکە بۆ کەسێک ترە گۆڕێ شتێکی دیاری کراو نییە هەر کەسێک بەپێی هەدەف و بەپێی شێوازی تەمرینکردن و گۆڵت چییە ئەوە زۆر مهمە تۆ ئینسان بزانێت کە ئەچێتە ناو هۆڵی لەشجوانی بزانێت هەدەفەکەی چییە بۆ چی شتێک ئەچیت کە هەدەفەکەت زانی و پێویستە لەسەرەوەی کە تۆ ئەو ڕاهێنەرە لە تۆ تێبگات کە هەدەفت چییە و ئەوەی کە تۆ پێویستە ئەویش هاوکاری دەکا یارمەتی دەیا ئەکید کەواتە بەم شێوەیە بێت پێویست ناکە یعنی بەڕاستی پەنا بریتە بەر supplement زۆر لە سەرەتاوە و ئەکید پلانی خواردن و پلانی تەمرین زۆر هاوکاری تەکا لە بیدایەوە. باشە کاک کەیهان با بە شێوازێکی گشتی باسی سوودەکانی بکەین بێگومان چەندین جۆری تەواوکەری خۆراکی هەیە ئەمە هەیە بۆ گەورەکردنی ماسولکەکانە هەیانە ئەڵێ بۆ تواندنەوەی چەوریە ئیتر نازانم ئێوە خۆتان ڕاهێنەری بابەتەکەشن ڕەنگە یەک دنیای تر هەبێت لەم بابەتانە. زۆربەی کات ئەوەشی کە باسی تەواوکەری خۆراکی بە تایبەتتر لە نێو خەڵکیدا زۆرتر بە پڕۆتین بەناوبانگە ترسێکی لێ ئەنیشێ بەردەوام ئەڵێ نەکەی نە بەکاری نێنی خراپی هەیە چوزانم ڕەنگە پاش فترەیەک مەسڵەکانی جەستەی تۆ زۆر بەو شێوازە بێ کە خۆت ئەتەوێت و دواتر بپوکێتەوە یعنی ئەم بیر و بۆچوونە باوانەش هەیە لە نێو خەڵکیدا بەردەوام ڕووە لایەنە خراپەکەی یەتە بەرچاویان. ڕاستە. بە شێوازێکی گشتی خۆی سوودەکانی چییە و پێویستە چۆنیش بەکاربهێنرێ بۆ ئەوەی کە خەڵکی بیر لەوە نەکاتەوە کە ئەم تەواوکەرە خۆراکیانە زیان ئەگەیەنێ بە جەستەی؟ بێگومان هەموو شتێک سلبیات و ئیجابیاتی هەیە. ئەگەر بێین باسی باشی و خراپی تەواوکەرە خۆراکییەکان بکەین، تەبعەن باشی هەیە و خراپیش هەیە، خراپیەکان لە دوایە باسەکەین، بەڵام خراپیەکان باسەکەین بە چ سەبەبێک خراپ ئەبێ، باش زەرەرەکە ئەگەیەنێ بە لەشت. ئەگەر باسی ئیسفادە و باشیەکانی بکەین supplement ەکان ئێمە ناتوانین تەنها لە پڕۆتینا بچوکی بکەینەوە کۆمەڵێک بابەتی زۆرن یعنی item ەکان زۆرن تەنها پڕۆتین نییە باشە بەڵام ڕاستەکەی خەڵک بە پڕۆتین ناسی بێتی کە ئەڵێن تەواوکەری خۆراکی یەکسەر خیاڵی بۆ پڕۆتین ئەچێت بەڵام ئێمە بە عام باسی سوودەکانیان بکەین کە هەریەکەیان و ئیشێکەکەن لەسەر لەش ئێمە بە عام باسی ئەکەین مەسەلەن ئیسفادەیان هەیە supplement ەکان بە نمونە بۆ ئیستیشفای عەضەڵی یعنی بۆ دووبارە چاکبوونەوەی ماسولکە کاتێک تۆ چیتە gym ئەچیتە هۆڵی لەش جوانی ماسولکانت تێگەشکێنی پێویستت بە supplement ئەبێ ئەکید بۆی ماسولکانت recovery بکەن و خۆیان چاک بکەنەوە بە نمونە با بڵێین ئەو بابەتانەی کە پەیوەندیان بە چەوری سووتاندنەوە هەیە یارمەتی دەدەن لە چەوری لە ئەوەی کە تۆ وردە وردە بەرەو باشتر بڕۆیت و چەورییەکی باشتر لە لەشت سەرف بکەیت. هەروەها بۆ باشتر کردنی جیهازی مەناعی لەش یانی بۆ سیستمی بەرگری لەش زۆر ئیسفادەی هەیە و بۆ زیادبوونی کوتلەی عەزەڵی هەتا دوایی کۆمەڵێک ئیسفادەی زۆر باشی هەیە لەسەر لەش. ئەگەر بینە سەر خراپیەکانی خراپیەکانی بەڵێ لە هەندێک حاڵەتا زەرەر بە لەش ئەگەیەنێ بەڵام پێش ئەوەی باسی زەرەرەکان بکەین چین بۆچی زەرەر ئەگەیەنێ بە لەش دراسات زۆر کراوە research زۆر کراوە لەسەرەوەی supplement ەکان زەرەریان چیە لەسەر لەش تاوەکو ئێستا شتێکی وا وازح یعنی ڕەنگە دکتۆرەکان ڕەخشمان لێبگن لەسەر ئەم قسەیە بەڵام شتێک نەکراوە کە بیسەلمێنێت supplement ەکان زەرەرێکی زۆر بە لەش باشە ئەگەیەنن. دەرزی لە نێوانیانا زۆر نیشانەیەکی پرسیاری لەسەرە بەردەوام لە لای خەڵکیەوە دەرزی؟ ئەو بابەتانەی کە. بە دەرزی بەکار ئەیەنرێن. ئەوە بابەتێکی تەواو جیاوازە. زۆر خەڵک لەمەیان ئەترسێ ڕاست کاک دەکەی کەیهان. ئەوە بابەتێکی تەواو جیاوازە ئەوە ناچێتە ناو بابی supplement ەوە ئەها. ئەتوانین بڵێین تەواوکەری ئەوە خۆراکیەوە هۆرمۆناتە ئەوە بەلێ. ئەچێتە. ئەتوانین بە ناوی ستیرۆیدەکان با بەلێ. ناویان بێنین ئەوە بابەتێکی ترە و ئەوە بابەتێکی تەواو جیاوازە هیچ ئەم ناگرێتەوە بەلێ بەلێ. ئەوە شتێکی کەواتە تەواو جیا ئەوە مەبەستمان قسە لەوە نییە کە ئەڵێی ناخێر زەرەری نییە نا تەنها ئەوە ئەوە تەواوکەرە شتێکی ترە خۆراکیەکانە. تەواوکەرە خۆراکیەکان بەلێ. بابەتێکە ستیرۆیدەکان بابەتێکی ترە. بەلێ بەلێ. بە نسبەت خراپیەکانیەوە ئەگەر خراپیەکان باس بکەین بەهۆی چەند سەبەبێکەوە ئەم شتانە خراپن و زەرەر گەیەنن بە لەش ئەتوانین لە چەند خاڵێکا باسیان بکەین یەکەم بە نمونە هەندێک لە دەرمانەکان پێویست ئەکات کە بە cycle بەکار بێت یعنی بە ماوە بەکار بێت بە نمونە چوار هەفتە بۆ شەش هەفتە بەکاری هێنم دوو هەفتە بۆ سێ هەفتە ئەبێ ڕایگریت supplement ەکە بە نمونە هەندێک جار ڕەنگە یاریزانێکە بێت ئەم نوعە دەرمانانە بە شێوەیەک بەکاربێنێ بە بەردەوامی لە کۆتاییا لە شوێنێکی لەشیەوە زەرەرێکی بەر بکەوێت ئەمە ئەم خاڵی یەکەم خاڵی دووهەم ئەو دەرمانانەی کە expire بوون و ئەخرێت و کەسەکە بەخۆی نازانێت هەندێک جار و حاڵتانەمان هەبوو ئێمە لە ناو جیما مەسەلەن وتوێتی کە پرۆتینەکەم خواردە تووشی سگ ئێشە بووم تووشی شتێک بووم سێرمان کردو لە کۆتایە سێرەکەین بەسەر چووە مەسەن ساڵێک پێشەوە کڕیوێتی و دەستی کردێتەوە بە تەمرین و سێری تاریخۆی نەکردووە. خۆ زۆر جار سەرنج بەیت ئەگەر ئەو پڕۆتینانەی بە تایبەتی powder بن لەگەڵ ئەوەی کە لەگەڵ ئاوا تێکەڵێکەی ئەگەر بەسەرچوو بێن ناتوێتەوە بێ بە کڵۆ زۆر یانی ئەبێ ڕاستە بە زۆر کڵۆ ڕاستە زۆر زۆر هەندێک گرفتی ئا بۆ زۆر کەسەکە. ڕاستە هەندێک جار لە ناو ئینەکەشا ئەبێ بە کڵۆ لە ناو با بڵێین قوتوەکەیا لە ناو خۆیا خۆیا ئەوەش دەبێت. کە یەکێکی ترە لە با بڵێین توانین بیکەین بە خاڵی سێیەم شێوازی هەڵگرتن ڕاستە لە چ شوێنێکا لە چ هەڵێ شوێنێکا هەڵەگیرێت ئەبێ بە پێی ئەو دەرەجەی گەرمی و ئەو حەرارە و شێ و بە پێی ئەو شتانە بێت کە شەریکە دایناوە هەندێک جار شوێنی هەڵگرتنی supplement ەکان خراپ بێت پێکهاتەکەی ناوی تێک ئەچێ کە تێک بچێ و خراپ ببێ ئەو کاتە لە کاتی خواردنا ڕەنگە تووشی حاڵەتێکی ناخۆشت بکا. چونکە زیانە پێ چەندین بگەیەنێ. بابەتە چەندین جۆری خۆراک وەک ئەوی ئاماژەو پێیا هەم سروشتی و هەم دروستکراویشە بەڵێ. تێکەڵ یەکتر کراوە بەڵێ ئەمانە تێکەڵ یەکتر ئەگەر کراوە بۆ نموونە کارلێکە یانی. کارلێکەکەی زیاتر بێ لە کەش و هەوا و ژینگەیەکی نا جێگیرا لەوانەیە زیان زۆرت پێ زۆر بگەیەنێ. ڕاستە. یەک خاڵی زۆر گرنگ هەیە زۆر جار ئەو کەسانەی لە خوار هەژدەوەن یانی کەسی مناڵن بۆ نمونە خۆیان لە گەشەیان یانی بە بێ هیچ بەکارهێنانی پرۆتینێ خۆی بەردەوام ماسولکەکانی لە ڕاستە. گەشەیە وەرزش بکا ئەمەنەی کە جوانتر ڕاستە. ماسولکەکانی پێگەین ئەمانە زۆر کات پەلەیانە یانی بۆ نمونە سەیری کەسێک ئەکات جەستەیەکی جوان نیە وا ئەزانێ بیترەمە بە مانگ وەکو ئەوی لێت ڕاستە. نازانێ کە ئەمە چەندین ساڵی ویستوە کە وای لێهات ئەمانە بێگومان. چەند گرنگن کە بێگومان بوەستن خۆی لەم لەم شتانە. بابەتەیا ئەرکی ڕاهێنەر ئەوەیە کە خەڵک ئاگادار بکا باشە. کەسێک ئاگادار بکا یاریزانێک لە هەموو نەوعەکان بەم تەمەنەشەوە کە باست کرد کاک سەرکۆ کە بچێتە ناو جیم ڕەنگە ئەو پەلەی بێ لەو شتە حەز بکات زوو شتەکە بەدەست بێنێ ئەرکی ڕاهێنەرە ئەرکی مدەڕیبە کە لە ناو جیم ئەو ڕێنمایانە با بە خەڵک خەڵک وشیار بکاتەوە کە نەخێر جارێ تۆ پێویستت نییە جارێ تۆ خۆت لە تەمەنی گەشەیای ڕاستە. بەلێ. ماسولکەکانت گەشاکەن ئێسقانەکانت گەشاکەن با بچیتە تەمەنێکی تر با بچێتە سەروو 18 19 20 ساڵ ئەو کات بەکاری بێنی. بەلێ کاک کەیهان هەنێکی تر بەتایبەتر ئەم بابەتانە زۆرتر لە وڵاتی ئێمە بەهۆی ئەوەی کە کوڕان زیاتر حەزەکەن تۆزێ مەسڵەکانیان گەورەتر بێ ماسولکەکان کەمتر کچان بەکاری ئەهێنن بە شێوازێکی گشتی لە ناو پیاوانە من ئەم بابەتەشم زۆر بەدی کردووە کەسانێک هەیە ماوەیەکی زۆرە وەرزشەکات ڕەنگە تەواوکەرە خۆراکیەکانیشی بەکار هێنابێ بەڵام بەردەوام کە پرسیاری لێ ئەکەی ئەڵێ من وەزنم لە ژمارەیەکی دیاریکراوە وەستاوە یعنی حەزەکەم بەرەو سەریشەوە بڕوا وەزنم حەزەکەم تۆزێک مەسڵەکانم زیاتر گەورە بێ بەڵام وەستاوە هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ڕەنگە بە تەواوکەرێکی خۆراکیەوە گرتبێتی هەر لەسەر ئەو بابەتە بڕوا یعنی پێویستی بە گۆڕانکاری هەیە لەگەڵ گۆڕانکاری وەرزشەکان کە تۆ بەرزتر ئاستی بەرزتر وەرزش ئەکەی پێویستەکە تەواوکەرە بێگومان نەک هەر خۆراکیەکان نەک بگۆڕی. هەر بابەتی supplement ەکە گۆڕینی ڕۆتین شتێکی زۆر سەرەکییە لە لە بواری وەرزشکردنا یانی تۆ لە ماوەی شەش هەفتە پلانێکی تەمرینکردنت هەیە پلانێکی نان خواردنت هەیە diet با بڵێین و پلانێکی با بڵێین cycle ێکی supplement یشت وەرگرتووە چەند item ێک بۆ شەش هەفتە بۆ هەشت هەفتە بەلێ. بەڵێ ئەکید پێویستەکە لە دوای هەشت هەفتە لە دوای ئەو ماوەی کە بۆت دانراوە کە بۆت recommend کراوە ئەبێ ئەو ڕۆتینانە بگۆڕێ هەم لە تەمرینکردن شەرت نییە هەموو جارێک کێشەکە supplement ەکە بێ تەواوکەرە خۆراکیەکە بێت کە پێشی نەخات و بڵێ لەو شوێنەیا وەستاوم. ڕەنگە پێویست بکات پلانی خواردنەکەی بگۆڕێ. ڕەنگە پێویست بکات پلانی تەمرینی باشتر جێبەجێ بکات. واتە بەس نابێت تەرکیزی لەسەر نا تەواوکەرە یانی خۆراکیەکە بێ، ئەو ئەبێ خواردنەکانیشی تەواوکەرە لەگەڵی ڕێک خۆراکیەکان بخات. ناوی خۆی بەخۆوەیەتی. ئەونەی خواردن گرنگە تەواوکەری خۆراکی موهیم نیە. ئەو بەلێ. تەواوکەری خۆراکە. یانی کەواتە ئێمە یەکەم جار خواردنەکەمان موهیمە، خۆراکەکەمان موهیمە کە ڕۆژانە وەریەگرین ئینجا تەواوکەرەکەی. چونکە ئەم سەرەکیترە. تەواوکەری خۆراکی ناتوانێت شوێنی خواردنمان بۆ بگرێتەوە. خۆی بەداخەوە زۆر کات دەکەوینە ئەوەی کە زۆر کەس هەیە ژەمەکەی خۆی نان ناخوا ئەچێ تیوبێک ئەخوا یاخود پشتی پێ بەستێ ئەڵێ خۆ ژەمێکم خوارد بەڵام ئەمە ئەمە هەندێک جار وایە بەڵێ شەکێک پڕۆتین ئەخوا لە بری ژەمێک نان. ئێ تۆ ژەمێک نان یانی بەڕاستی پێکهاتەیەکی زۆر لە ناو ئەو ژەمەیا وەرەگری لە ڤایتەمینەکان لە mineral لە good fats لە کاربۆهایدرێت لە پرۆتین یانی تۆ ناکرێ هەمووی بچوک بکەیتەوە لە shake ێک پرۆتینا کە 30 گرام پرۆتین بگەیەنێ بە لەشت نا ئەمە شتێکی زۆر غەڵەتە هەندێک لە یاریزانەکانمان ئەم غەڵەتانە ئەکەن و بەردەوامیش پێیان ئەڵێین بەڕاستی کە ئەیانەوێت بە پرۆتین یان بە supplement جێی ژەمە خواردنەکانیان بگرنەوە نا ئەو شتە جێی ئەوەت بۆ ناگرێتەوە. بەلێ زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێمە بەردەوام باسی ئەم تەواوکەرە خۆراکیە ناکەین بە تایبەتی بۆ وەرزشەوان ئایا ئەو کەسانەی کە تەواوکەرە خۆراکیەکانیان هەیە ئەو کاتەی کە بەکاری ئەنێ پێویستە ئەو ڕۆژەش وەرزش ئەنجام بات؟ نا. پێویست ناکات. نەخێر ئەگەر وا بێت کەواتە با ئەو ڕۆژانەی وەرزش ناکەین مریشک نەخۆین لەبەرئەوەی پرۆتین تیایە. بەس کاک کەیهان هەنێک جار من گوێم لەوە بووە ئەڵێ ئەگەر ئەو ڕۆژەی ئەو تەواوکەرە خۆراکیەی بەکاریەنم نەیخۆم گیانم ئەخورێت مێروولە ئەکا یانی هەنێ لەم بابەتانەشم هەندێک ئەوەیان ئەچێتە بابی pre-workout با بڵێین ئەو بابەتانی کە وەکو energy وەکو وزە بەکاردێت پێش تەمرین بەڵێ ئەو شتانە ئەگەر وی خۆیت مەفروزە لەسەری تەمرین بکەیت لەبەرئەوەی هەندێک حاڵەت بەسەر لەشایەت هەندێک مادەی تیایە pre-workout ەکان با بڵێین ئەو دەرمانانەی کە پێش تەمرین بەکاردێن کە پێویست دەکات وا لە لەش دەکات سوڕی خوێن لە لەشتا زۆر خێرا ئەبێ تەوژمی خوێن پێویست دەکات کە تۆ لە دوایەوە جوڵە بکەی لەشت حەزی بە جوڵەیە بەڵێ جوڵە نەکەی ڕەنگە تا ساعتێ ساعت و نیو دوو ساعت بخورێ یان سووربوونەوە هەیە هەندێ جار بە هەندێ دەرمان کە پێش تەمرین نەخورێ بەڵام وەک تر بە پرۆتین بە هەندێک شتی تر نەخێر ئەوانە اعتیادین تووشی ئەو حاڵەتانەت ناکا ئەگەر بشی خۆیت و تەمرینیش نەکەی. خۆی ئەو وزە بەخشانەش زۆر جار من زۆر کەس خۆم بینیومە یانی لەبەر ئیشی کارێک بە هۆرەوە کارێک بووبێ ڕۆژانە بووبێ یان نەخەوتبێ باش ئەم ئەم پرسیارم با تێکەڵ بە بابەتەکە بکەم نەبوونی خەو زۆر جار کەسەکە هاتووە پێش ئەوەی بێتە هۆڵەکەوە بەشێکی زۆری لەو وزە بەخشە خواردووە و دوای ئەوەش تەواوکەرە خۆراکیەکان بەکارێنێ بەڵام هەر پرسیاری لێک ئەڵێم نەر وەک خۆم کەواتە تا چەند گرنگە ئەوەنەی تۆ وەرزش ئەنجامەی پشوویەکی باشیشێ هەبێ بۆی کە جەستەت بتوانێ هەم خۆراکەکەت و هەم تەواوکەرە خۆراکیەکانیش بە باشی وەری بگرێت. بێگومان یانی ئەوەنەی کە ئێمە تەمرین کردن و خۆ هیلاکردن لە ناو هۆڵەکانا گرنگە ئەوەندەش ئەتوانین بڵێین rest وەرگرتن و ئیسراحەت و دەرەوەی هۆڵی لەشجوانیمان گرنگە. ماسولکەکان پێویستیەتی. لەبەرئەوەی کە تۆ کاتێک ماسولکەکانت هیلاکەکەی لە لە ناو هۆڵەکانا پێویستت بەوەیە کە ئەچیتەوە ماڵەوە یان ئەچیتە سەر ئیشت بۆ هەر شوێنێک بچیت ئەبێ تۆ علی الاقل بەلانی کەم کاتێکی وا دابنێی کە لەشت recovery بکا کە لەشت دووبارە خۆی چاک بکاتەوە لەبەرئەوەی ماسولکەکانت تێکشکاندووە پێویستیان بەوە ئیسراحەت وەرگرن و هەندێک supplement یش یارمەتیمان ئەیەن بۆ ئەوە بە دەرەجەی یەکیش خواردن یارمەتیمان هەیە بۆ ئەوە یعنی ئەبێ ژەمەکانمان زۆر تەندروست بێ زۆر ڕێک و پێک بێ و لە کاتی خۆیان بێ و بە شێوەیەکی ڕێک و پێک ئەو شتانە جێبەجێ بکەین بۆی لەشمان بەڵێ ڕاستە هەندێک جار لەواچێ pre-workout ەکەش خۆی لەشت هیلاکە لەشت نایکا ڕاستە یعنی وزەکەش خۆی پێش تەمرین بەڵام لەبەرەوەی لەشت recovery نەکردووە لەشت ئیسراحەتی وەرنەگرتووە لەواچێت دوو serving یش وەرگری پێش تەمرین هەر نەتوانی یاری بکەیت. ڕاستە. لەبەرئەوەی لەشت نایکا بە زۆر نییە مێشک ئیعازیەوە نایە کە تۆ بتوانی لەبەرئەوەی لەشت هیلاکە پێویستی بە ئیسراحەتە. واتە هەمووی بەیەکەوە تەواوکەری یەکترن. هەموویان سیستمی سلسلەیە بەڵێ لە خواردنێکی ناویەکایە تەبعەن. تەندروست، خەوێکی تەندروست، دواتریش هەروەکو ناوەکەی خۆی بەخۆیەوەیە تەواوکەری خۆراکیەکان بێگومان ئینجا پلەی جەستەیەکی یەکەم ڕێک و باش خواردن لە دەبێت. پلەی یەکەما خواردنە لە پێش هەموویانەوە بەلێ. کە زۆر گرنگە لە دوای ئەو وەرزشکردن لە دوای وەرزشکردن ئیسراحەت وەرگرتن lifestyle ێکی گونجاو و باش خەڵکی ئێمە هەندێکیان ئەکسەریەتی خەڵکی ئێمە با بڵێین لە خەوا زۆر خراپ باشە لە نانخواردنا زۆر خراپە ئەنی سعات یەک و دوو سێ شەو خەوتن زۆر شتێکی خراپە هەتاوەکو یانزە و دوانزە بەڕاستی lifestyle ێکی زۆر خراپە لە ئەخیری هەمویان ناتوانین باسی تەواوکەرە خۆراکیەکان بکەین ڕاستە دەستەکانت هەر خۆشی ناوەکەی بە خۆیەتی وەکو تۆ ئاماژە پێ دەست خۆش بێت دەستەکانت خۆش بێ کاک بە هیوای هێمن. ئەوەی کە هەمیشە بەبێ پرس هیچ شتێک بەکار نەهێنین بێگومانیش لە ڕێگەی ڕاهێنەرەکانەوە بۆی کە هیچ گرفتێ بۆ تەندروستیمان دروست نەبێ و بشتوانین ئەو شتانەی کە پێویستمانە بۆ جەستەمان دەستمان بکەوێت پەلەی لێ نەکەین جارێ با وەرزش ئەنجام بەین چونکە ئەمە بۆ خۆی لە خۆیا وەرزش کردن خۆی سوود و تایبەتمەندی خۆی هەیە و توانین هەموومان جەستەیەکی ڕێک و تەندروستیەکی باشمان هەبێ. دووبارە سپاس بۆ تۆ کاک سپاس بۆ تۆ کاک کەیهان ئەمڕۆ زۆر زۆر لەگەڵمان بەخێر بووی بێی. سپاس بۆ تۆ. سپاس.